عزیزانم بندی بلن صالحات نو با پیشکش کردنی برنامه جمعره ست و سی کرد کنکشن لن برنامه دا جمعره راپورتو بابتی تایبت من با آماده کردون اپراسیونکانی انفال لپاش 26 سال یادی روزنامه‌وانی کردی و روشی روزنامه‌گری کردی ام بابتانه و لگل جمعره بابتی ترا لپاش پیدا چونوه چی خیره به حوال جهانیکان دا پیشکشتان دکریم گردستان اوکراینی دلن بلان کم سی کس لجدای خوازانی سر بر روسیا کجرا و 13 کس جبریندارن لو پیک دادان این بن کی چی شرشکی ماریوپول روی داوا وزارت نو خو دلت جدای خوازان به ناروکو بمب گازولین چن که 2000 اسای شکان ملاتک جمعری چی لد زویر کردو سروچی کوریای باشور سردانشونی روداوی کشتی کی کرد هاوکات کردستان دلن تا روزی پنجشنبه نو کس پشتراس کراوه تو که جانی اندز داو دشلن و ها چاوروان دکن جماره قربانیان لو روداو دا برستر بیتوا تا آمده کدنیم حوالا ایش که اشکرانی آیا کسی زندو لناو کشتی که دا مبنوا یا نه بلام تا استا 177 کس رزگار کراوان لیکولی نوکانیش دریان نخست و حوکاری نقنبونی کشتی که چی بوا سرگوزیری استرالیا دلی او روبوت جدلیایی بنی اوکیانوس هندی دا گره با دوزینوی فراکدیر نماوکی مالیزیا لماوی یک هفته دا امکاری گرانه توا و دکاتو دشلت اگر لم هفته دا روبوت که نیتوانی هیچ که بودوزه توا او پیدا چونه و با فروسی گرانه کنده دکره سرکرده لقی القاعده لولاتی امن هر رشی هرشکد نسر ولاتانی رجاوه دکاتو بتایبتیج ولاتی گتوکانی امریکا ناصر الوحيشي داوالا تون روان دكار ربازي شر بقرنا بل لهر شوينك بيدجي وقت دالي خاتش فلسطاني رجاوة كومار اسلامي ايران داوالا نتوية قطوكان دكا كومونوية چي تايبت بكري لسل او برياري ولاتي قطوكاني امريكا سبارت برات كدنوي داني فيزا بو كسي تاران كانديدي كدوا تاب بيتباليزي ايران دي يو ان بروبری اوکراین منگای نایجیریا که صد حوت خند کاری کشیلی رو پندران نکولی دکار لراغیان نیچی لشکری ولاتکا سبارد با ازاد کردنی زور به کشر رو پندران وکان. لراغیان نیک ده جنرال چی لشکری نایجیریا دلت یکی اگلوانی که دیر رو پند نکیان کردوا دزگیر کراوا. خوشویستانم روشی سه شمه سر اگو باما دست دکا به سردانی چی یک هفتهی بجمره لولاتانی آسیا مبستی سر چی لم سردانی سر اگو باما دلنیا کردنوی هاو پیمانکانی امریکا لآسیا دا باوی که امریکا هشتاج وابسته پیانوا هرچند در چین دناف اجندا کاری دانیه لیلگل بزاوینوی با کنترول کرنا دورین خوشحالات و باشور دریای چینه بیجین یک هفته هزرا سروک اوباما و حوال بند نویدا اوین سروک اوباما سردانه وانده کد. گیم کرنا با جا لشکر امریکا نیگرانی دناف حوال بند امریکا لحرم پیدا کریه در باره پیگریا واشنطن ببروانی کرنه جوانا. President Obama will give bold. دلنیام لوی سرو اوباما او تاریخ راشکاوانه دداتو ها پیمانکان من دلنیا دکاتو که هشتا دتوانین خراب روینو هنگاوی گورش بینی. بلام آیا چند بروین دبیت اما انشتی چی تره ها پیمانکان من وگ نهران من موان دتوانین بودجش من بخیان نو وگ خو من. سرو اوباما و بسردان بشتا ژاپونی و مالیزیا و فلپین و وان ولاتان پرسین دورین ناکوکی لسر لگل چینه هنه. بریارا واشنطن یا پیک نه اینانا هیرشان به سر هیزن سوریه یان بر هفکرنا پشتوانی کامکم بو اوکراینا هندک بسیار اینان قاده اره ولاتن اگرتین امریکا ده پینگاوین براوانی کرنه جه حوال بندین خوین آسیا به هاویجت یا نه وتوی جیزوری لسر کراو پرسیار جیزور لسر هیزو کاریگری امریکا دکتر لروانگی سوریا و اوکرانیا و بلام او دبینین ام هولا برونی مبزلی ندنی پیام یکا که امریکا بردوام وابسته و به هیزی شل آسیا دا او پیامه به تایبت بو ژاپون گرنگه که حوالبند دا سرکی یا امریکای لحریم او ده ولات ایکی بت یا سرک اوباما سردانه بکد. لژاپون سرک اوباما و کار بلس کرنا دانستاندن ریکفتنا شراکت و بازرگانی و حریم و پاسفیک بکد. هر وسا ریکفتنا بازرگانی ده لأجندا کار ولات اندیدا بتن. ول کوریا باشور و دانستاندن لسر پرسا کوریا بکدن. و هر وسا و کاری بو باش کرنا تیکلین لنابرا کوریا باشور و ژاپون بکد. تنگجا لنابرا هر دو ولاتان دا جه اگرا بیر هاتنن تاوانن ژاپونی اوین لنیو ایکی یا صدا بیسته پیک اینان یه پیدا بوی. سروک امریکا باراک اوباما یکم سروک امریکای هر جه سال 1966 سردان مالیزیا بکد. قناغ داویه یا سردان سروک اوباما ویل فلپینه بد کو بنگهن خوین لشکریت هر دم یه دا اخستین او دانستاندنا لسر دوباره هنارتنا سرباز و فروکا و گمیا بو فلپینه دکن.
عزیزانم 26 سال بەسەر ئۆپەراسیۆنەکانی ئەنفالدا تێپەڕ دەبێت کە بەسەر گەلی کورد لە کوردستانی عێراقدا هات. یەکێک لە پرسیارە سەرەکیەکان ئەوەیە ئایا ئۆپەراسیۆنی ئەنفال تەنها سنووردارە بە هەرێمی کوردستانی عێراق یاخود چۆن دەتوانرێ ئەم ئۆپەراسیۆنە کە ژەنۆسایدی ملەتی کورد بووە بکرێ بە مەسەلەیەکی نێونەتەوەیی. هێمن سەیدی نووسەر و لێکۆڵەر وەڵامی پرسیارەکانی کورد کۆنەکشن دەداتەوە. من پێم وایە کە نە تەنیا نەبووە دۆستەیەکی نەتەوەیی بۆ باشەکانی ملەتی کوردستان، بەڵکو تەنانەت لە ناوکوری باشووری کوردستانی بەتەواوی نەبووە دۆستەیەکی کوردستانی. ئیزم دەن پێشەکەی ئەوەتان ناڕێت بکەم بەوەی کە دۆستەیەک بێتە نەتەوەیی هەم پێویستی بەوە هەیە لە ناوخۆدا وەکو ڕۆژەیەکی نەتەوەیی کاری بۆ بکرێت، هەم لە دەرەوە لە ناو غێرە کوردەکاندا لە ناو کۆمەلگای نێونەتەوەییدا کاری بکرێتە وەکو پێناسەیەکی نەتەوەیی و مێژوویی ئەو گەلە بناسرێت. لە پێشدا لە ناوخۆدی بینین بەداخەوە نە تەنیا کار نەکراوە کە باقی پاشەکانی کوردستان زانیاری تەواو و هەستیاری پێویستیان بە نیسبەت ئەنفال هەبێت، دەبینین ئەوەی کە لە دوو جوگرافیای جیاواز ئەنفال ڕوویداوە بۆ دەهۆی ئەوەی کە دوو لایەنی سیاسی گرنگێکی ناهاوسەنگ کردن بۆ دوو جوگرافیایە. واتە دەبینین لایەنێک گرنگێکی زیاتر بدات بەو ناوچەیەکی ئەنفالی دەکراوە کە پەیوەندی بە جوگرافیای خۆیەوە هەیە و لایەنەکەی دیکەشەر بە پێشەوانە ئەویش بیر لە جوگرافیای تایبەتی خۆی دەکاتەوە. بە نیسبەت پەیوەندی نێونەتەوەیەکان و ناسانگنی لە ئاستی جیهانیدا، ئەمن لایەنێکم بۆ خۆم بۆم دەرکەوت کە بەداخەوە نە تەنیا لە ئاستی جیهانیدا کاری بۆ نەکراوە، بەڵکو لە ئاستی ناوچەی ڕۆژهەڵاتی ناوینیدا زۆربەی زۆری گەلانی ناوچەی ڕۆژهەڵاتی ناوین ئاگاداری دۆستەی ئەنفال نین. ئێمە پارەکانی کاتێک بۆ یەکەم جار لە تەلەڤیزۆنێکی پارسی باسی ئەنفالمان کرد و یەک دوو فیلمی دۆکۆمێنتاریمان بڵاو کردەوە لەسەر مۆزوعە، من بۆخۆم چەندێ دوانم بوو لەسەر ئەو مۆزوعە، حاضر بووم دەرکەوت کە خەڵکانی وڵاتێکی دراوسی وەکو ئێران نە تەنیا هیچ زانیارییەکان لەسەر وردەکارەکانی ئەنفال نییە کە بەشی زۆریان تەنانەت هەر ناوی ئەنفالیان نەبیستووە، کەواتە ڕێگای دووهەمیش بووەوەی کە ببێتە دۆستەیەکی نەتەوەیی، واتە ئەوانی غەیرە کورد ئەم پرۆسەیە بە تۆ ئەو پرۆژەیە بە تۆوە بناسن و ئەتۆ بۆ پرۆژەوە بناسن. لەو بوارەشەوە دیسانەکانی ئەنفال بەداخەوە نەبۆتە دۆستەیەکی نەتەوەیی بوو. باشە کاگێ، من کەپتەرخەمیەکە لەکوێدایە؟ کەپتەرخەمیەکە لە لایەنە سیاسیەکاندا بەتەنیا یاخو کۆمەلگای کوردی ڕووناکبیرانیش ئەمانیش بەشێکی ئەو کەپتەرخەمیان بەردەکەوێ؟ لە پێشەمەوە کەس ڕووناکبیرەکانەوە دەست پێ بکەین. مەسەلەن من بۆ خۆم وەکو شەخسی خۆم زۆرم باسی حەڵەبجە کردووە، زۆر لە وتارم لەسەر حەڵەبجە نووسیوە، کارم لەسەر حەڵەبجە کردووە، بەڵام بەڕادەی پێویست گرنگیم بە ئەنفال نەداوە، بەشێکی بە خاتمەی کە ڕەنگە زانیاری دروستم نەبێت، ڕەنگە بە خاتمەی کە ئەو داتا و زانیاریانەی کە پێویستە بتوانی وەکو فاکتی بۆ لێکۆڵینەوەیەکی زانستی خەڵکی لێوەرگری لەبەردەستمدا نەبووە. بەداخەوە دەبینین ئێستا حەڵەبجە کە ئەبعادی کارەساتەکەی کەمتر بوو لە ئەنفال زیاتر ناسراوە لە ئاستی جیهان و ناوچەدا هەتا کوری ئەنفال. بەشە گرنگەکەشی دەگەڕێتەوە بۆ هەروەوەی کە عەرزم کردی حکوومەت ئەو جوری کە پێویستە گرنگی بە پرۆژەی ئەنفال نەداوە و زانیاری دروستی پێک نەهێناوە، سرنجی جیهانیانی بخۆ بۆ لای گۆرانە کێشاوە. ئەوەش بڵێم لە نیهایەتدا وەختێک پرۆژەیەک بێتە نێونەتەوەیی ئەوەی تر کاری ڕووناکبیر نییە، کۆمەڵە ئەبزارێکی پێویستە کە لە دەستی ڕووناکبیر و خەڵکی ئاسایی بەدەرە. تەنیا حکوومەت بتوانێت دەوری سەرەکی هەبێت لە نێونەتەوەیی کردنی پرۆژەیەک و ئەوەی کە جیهان ئەوە وەکو پێناسەیەکی نەتەوەیی تۆ بناسێت. کاک هێمن، ئەنفال وەکو جەنابیشت دەزانی پرۆسەیەک بۆ سڕینەوەی ناسنامەی نەتەوەیەک. 26 ساڵ پاش ئەنفال بەڕای جەنابێ ئەنفال دەبێتە فاکتەرێک بۆ دروستبوونی گوتارێکی هاوبەشی نەتەوەیی؟ من وایە ئەنفال دەتوانێت ئەو توانایی هەیە کە ئەو ترانسفێرەی تێدا هەیە کە بێتە پرۆسەیەکی نەتەوەیی و دۆستەیەکی نەتەوەیی بۆ کورد لە هەر چوار پارچەی کوردستان، لە پەنا چەند پێناسەی دیکە، لە پەنا ڕەسمیەت پێدان بە بۆ بێنە سیمبولێکی وەکو پێشەوا قازی محەممەد کە هی پارچەیەکی کوردستانە، بەڵام خانچێلی وەی هەیە کە لە هەر چوار پارچەی کوردستان وەکو سەرکردەیەکی نەتەوەیی کورد ناسن. بۆ وێنە دەتوانین باز لە هەر ئەو جۆرەی کە باسی کارەساتی ئەنفالمان کرد، کارەساتی حەڵەبجەمان کرد، حەڵەبجەش وەکو پتانسیێلەی هەیە، کەواتە ئێمە دەتوانین چەندین تەوە دیاری بکەین، هاوکات لەسەریان کار بکەین و پێم وایە لە بواری ئەبعادی ئینسانی کارەساتەکەیەوە ئەنفال دەتوانێت لەسەر هەمان بێت.
کاکی من دو پرسیارم اگر بکری زور زور با کورتی اگر بی تو پیشنی از یاب کری بو بنیونتوی کردنی دوسی انفال وکو جنوساید دبی چی بکری برای تو لدو جغرافیای ناوچه و جهانی دبی کاری بول کرده دبی لامرازی هنر استفاده بکرده دبی لامرازی زانستکن استفاده بکرده بو معنی کسرنجی نامونده زانستکن لیکولران و توجران جهانی بو دوسی انفال راب کشن دبی لوبی امکاناتی سیاسی خمان کل بردنیم کواتا هم لبواری هنری و هم لبواری زانسته و هم لبواری سیاسی و دبین نتوا کرد بورن دولتی کردی و هر و هر اونک بیرانی کرد کار بود کن که انفال عصی جهانی در بناسته که من زور سپاس دکم بود تبینیو سر انجا کارد سپاس بودش عزیزانم لشکری روسیا و هر وها جدایی خوازانی سر بر روسیا دستیان کردو به جموجولی گماناوی لناوچکانی روشالاتی اوکرانیا. حکومتی اوکرانیا نگرانیشی زوری هی لهمان دمیجده ناتو آماجه بودکا که به همو شویق خوی آماده کردو با هر کاری چی نخواز راو. هاوکاتی چونناو و جموجولی زرپوش و سربازکانی روسیا بناو سلوویانسک دانشتوانی لانگری روسیا پیجوازی چی گرم و گوریان لیدکن. هندگ لاتکدارکن دانگود سربازی اوکرانین بلام دلین چونتا پال لانگرانی روسیا که دستیان گرتو بسر جماریک بالخانه حکومت دا. ودوی پریشلو نستورن روده. هیز نیمچه لشکریکانی اوکرانیا داویان تپال خلق دتوانی خود بیانجمری بزانی چندن اوان لشکری دا کچکارن لخو. تکدارکانی سر به روسیا دستیشان گرتو بسر اوفیسی سروشی شاروانی شارکه دا و هر وحاج بالخانه انجمنی شاری دونیتسک و تا او شاری دانشتوانکی داوای رفراندوم دکن بو دیابونوه لأوکرانیا. لکیف سرگ وزیر اوکرانیا رسانکانی ام دوائیانی با تروریزم نودیر کردو دجلید روسیا لپشت همو کارکانو جیهانیش دزانید. روسیا نردن دروی چی تریه جل نوتو گاز استا روسیا تروریزم دنریت دره با اوکرانیا تنها روسیا خوی نیبینه دست تقمه اجاو جرکانی روسیا چی ترور کاریک دکن لأوکرانیا چینیایوت تروریستیچنی اکتی نا تریتوری اوکراینی لا بروکسل سکرتیری گشتی ناتو به پیامنیرانی گوت هاو پیمانتی ناتو ولامی خوی دبید بو بونی لشکری موسکو لا روشالاتی اوکرانیا رکوتوی نسر گتنبری روشونی زیاتری لشکری با برگری هاو بشمانو هر واج نشاندانی تکمهی هاو پیمانتی کمان فروکی زیاتر منده بیل اسمانده کشتی زیاتر لدریاف آمده یشی زیاتریش لسر زوی سکرتری گشتی ناتو دجلید هشتا هاو پیمانتی بروی وایا ترسرشی سیاسیانه باشترین رگه با کتایی هنان بمقیرانه و دجلید ناتو پشتیوانی تواوی همو دیالوگی دکات محتبر شروانی دنگی امریکا. عزیزانم هشتاش دوسی سوریا لناو انجمنی آسایشی نتویه گرتوکان در روانینی جیاجیای لسره. لگلاو دا که هولکان با چار سریشی اشتیانی قیرانی سوریا شکستی ناو بلام است هولکاتو تا اراو تا دوسی سوریا بگشتی بنر با دادگای نو نتویی للاهای. دادپارێزی پێشووی دادگای تایبەت بۆ سیرالیۆن دەڵێت ئەو وێنانەی شەڕی ناوخۆی سوریە کە لە ئەنجومەنی ئاسایش نێتەوەی گرتووەکاندا نیشاندراون بەڵگەی ڕاستەخۆن بۆ تاوانەکانی شەڕ. ئەندامانی ئەنجومەنی ئاسایش کۆبەرەوەیەکی نەفەرمیان کرد بۆ بینینی هەندێک لەو 55,000 وینانەی ئەندامێکی پێشووی پۆلیسی لەشکری لە سوریا گرتوونی. ئەم دادپارێزە کە یەکێکە لە نووسەرانی راپۆرتی ئاسی باوەڕپێکردن بە وێنەکان بە پەیامنێرانی گوتووە وێنەکان ئاماژان بە تێبەگەلانی حکومەتی سوریا. Chief prosecutors rarely get direct specific evidence because بەدەگمەن دادپارێزان بەڵگەی ئەوهایان بەردەست دەکەوێت چونکە ئەو خوێنڕاژانە ئەمشتانە باز ناکەن و ناینووسنەوە. ئەوانە کارەکە دەکەن و لەسەر ئێمێ بیان سلمێنین لە ڕێگەی ئەو بەڵگانەوە، لە ڕێگەی قوربانیانەوە، لە ڕێگەی گواهیدەرانەوە. بەڵگەیزی فرانسە بوونەتەوەی گرتوەکان دەڵێت ئەوە گرنگە ئەنجومەنی ئاسایش ئەو وێنانە ببینێت. ئەم ڕاگەیاندنەش لە دەمێکدایە کە حکومەتی فەرەنسا لە ئامادەکردنی بەرنۆسێکدایە تا قەیرانی سوریا بخرێتە بەردەم دادگای تاوانی نێونەتەوەیی. expliquer au conseil de sécurité de venir vous expliquer ئەمە ئاماژەیەکی سیاسی نییە. دەزانین جیاوازی ڕوانی لەناو ئەنجومەنی ئاسایشدا هەیە
و استمیش بگیت بریاریک. بلام استا هیوایک هیا که ام هولانه دورن لرهندی سیاسی و بلک وک دوسی که مروانه و دخوازین انجمنی آسایش قیران سوریا بنی رت دادگای نیو نتوی لسر همو او تاوانانی دش بمروایتی کراون. Nous savons qu'il est quasiment impossible d'obtenir une décision du Conseil de sécurité. هر دو کار بدست کوکن لسروی اپوزیسیونی سوریاش تاوانی کردوا بلام بوینه نگیراون. نزدیک 60 ولایت داوای کردوا قیران سوریا بنی رت دادگای تاوانی نتوی للهای بلام بریاری کوتاهی للای انجمنی آسایشا. جان دیلان، دنگی امریکا. عزیزانم لگل پیروز بایی من به بونه حتنی روژی روژنموانی کردی لهمو روژنموانانی کرد بلام یکی لپرسیارکان که دمینه تو اویا اویا لماوی ام تمنی روژنمگری کردی ده توان راو رای گشتی دروس بکا من پرسیارو ده چین لای دکتر ربار فتح سن و سری کردش میدیا بزنین چی من پیداله؟ دیار پرسیاره که علاوه بر راستی رای پیوست و زیک پیوستی به لگانو هیا پیوستی به کمی لگدانو هیا بلام میده کردی زو با پیش رو هاتو لچاو بلین 20 سالی پیش رو بلاینی که مال دو رپر نیشو هنگاوی کی زور گوری ناو بلام حلبت ابی بیرمان نسیش تا بشه که لکلتوری میدل ایست لکلتوری روشالاتی ناو راست هنده گرفتی گوره رو بر روی میدیای کردستان بیتو چین او گرفتانه چین؟ البته گرفتی تایبتا با کرد، گرفتی تایبتا با بلین با عراق، گرفتیش تایبتا با ناوچکا. اوانی که تایبتن با کرد رنگ هنده چی پیوندی با زمان و با دایلکت و حبیه بون من روشنا میگل سلیمانی که درست چی زحمت ایچ اگل دو پتوانی بیفینه تو لبر جاوازی دایلکت. بیازگلو هندیش تیش پیوندی با ناوچکا و یکا کردوزان باشه که لو ناوچه اویش اویا کلتوری دیموکراتی کلتوری که دیموکراتی و لو ناوچه نیا کپتوانی میدیای که آزاد و سربخو بلین دابین بکاد بونمونده دستخست نیزانیاری للاین روشنامو نوزسکان و کم یک زحمتا لبروی که او لاینانی که پیوندی دارن زانیاریان لدستکوی و زحمت زانیاریکانیان اکویت دست روشنامو نوزسکان یعنی هندی گرفتی کشه که اتوانی بلی میدیا دا بش بول لبینی میدیا چی لاوازی که پی الان احلی لگل میدیا هی زور بهیز که میدیا حزبی و دا صلات البت میدیا حزبی و دا صلات درامت هی زوری لبردستا که اتوانی رای خلق بلای خواه راب چیشی لکاتی که میدیا احلی اویش هل روشنا مکانا قطیز بو نیتوانی بی با بلین با ساتلایت و با تلویزیون و یا اندرامتی هیز دوری لبردستابی اما نکومالا گرفتن که بر راستی نکره چاوی لپرشین بگشتی لحرمی کردستانی عراق دا خود دزانی یعنی زوری باری چی اجگر زور هی لبواری را گیندن دا گواری چی زور روشنامه اجگر زور جماره کنالی تلویزیونی جا ساتلایت بیا یا نوخویی بیا بلام امانه همو به یک توانی و انا زمانی راگه اندن دروس کن؟ نه خیر نه توانم بلیم توانی و انا زمانی راگه اندن دروس کن بخناعتی من زمانی راگه اندنجی لکردوسان کم یک پریشانه یعنی زور بیشتکان که ایخوینی تو سرچاوکان دیاری نین یعنی لچنگ بواره که قطیس ماون اگر سری بطیبتی روشنام احلیکان که زور تلوات چه که ناکوچیو چشکانی ناو حزبکان بخاطر رو لکه زور لعنی تری جانی فراموش کردوا بونمونا منم رو سری که مالک روشنامم که لوانی که روشنامه اهلین و بلین گواری اهلین زورتر براستی هسته که بون بزمان حالی زورتر لعنه ده صلات دارکانی ناو حزبکان بون من کاملاً جای مدنی لروجنام کانه ترد لروجنام اهل کانه تمن حزب کانیش ترد دیکی زور فراموش کرده که ابواب بر راستی رولی روزنامه اهلی به بتای بتیله و هریما که به پالپشتی او رخراوانه چون که او رخراوانه مدنیانه به پالپشتی میدیایشی آزاد لاستاد دهاتوشا دکتر سالیادی روزنامه‌انی کردی دا چی بر روزنامه‌انی کردالی ولای گرفتی یکم که من نبینم زمانه بر راستی زمانی کردی زور پریشانه یعنی با کسی که 32 سال به کردستانی بجهشت بیو اصاب با انبله زمانی کردی پریشانه جی داخل یعنی نامه بسم ورده کارکانه و بلان بر راستی یعنی روشنامنوز نیتوانی و زمانی که و بهینه تکایه و که
ببین ریک اما زمانی که روزنامه نویسیه بیاید گلوا اتوانی روزنامه یا میدیای کردستان خویل کاملا چیشی پریزیو پشت ناو کاملا چیشی تراو پشت ناو کاملا چیشی کاملا گاوا لکیشی دسالات و خلقی دسالات در خوی پریزی پشت دسر جاده کم زانی حالی خلقی لچیه اینی اما نه همون چیشان که رو بری کردستان بنوا سرباری وش که اکری زمانی که ترپیش قابو اوی حتی نانت لگل دسالاتیش گفتو بوی پیب کد هستی که تریش مایه که اویش اگر چاو روزنامه کانیم رو اپیشی زورترین بابت کانیان لچوارچیوی او حریم پسکوالای قطیز بو نه انتوانی و او بابتانی که پیوسته بچیشی کرد و بچیشی کردستان و لدر و گفتو گو کرد بحثی کن مثلا بیچه لو نمونانا چیشی نوتا که سا کومله چیشی نوت هي لدادگاکانی بریتانیا لندن لمشاری کمنیتی عجیم گفتو گو اکتین و لدادگان بلام سیره که روزنامکانی کردستان باسی ناکن لکاته که باسی ناکوشی نیوان دو کسکن لحزبی که دکتر ربوار زور سپاس دکم با تبینیو سرنجکاند و روزی روزنامانی شد لپیروز بیم لیوش پیردیز بر سپاس دکم خوشویستانم دو بابتیش من لبرنامه امروی کرد کنکشن راپورتی چی هنریه پیشانگایی چی تایبتی هنری لیره لواشنطن کراوته و زنالی زیاتر لم راپورت دایم. جکی ابراهام هنرمند سلیک و زنبیلانه در سال 1975 ده ابکیو نشوپی دست به چکرنا سلیک و زنبیلان کریه لیجبو بکرانینا روژانه ایرو ابدو آوائی سلیکان و زنبیلان نوژن چیدکه و کرسته این کم نشوپی بکرناینه از دو شیوه تکلی هفدو دکم یکشون مدرنه و یادن شی کف نشوپیه اش بو شیوه کف نشوپیه از کماشن کمن بکارتینم از بپرچین پمبو و وایران جی سالکان و زنبیلان ودهینم از حز دکم که سر تشتان بخیزی یانجی بکرستیندن بگرم ابراهام دویجه او وک پیکرین خملاندنه هنرمند ابراهام یک جه سلو بیستو سی هنرمندانه که پیشنگه هاخوه دو موزه سیمسونین یا بیشا کلو پلان دسته لواشنگتنو پیک دینه. او پیشنگی دو امریکا ده هر ناو داره. اوه جارا چارمین ده هفته سالان ده بجداری وی پیشنگه دبم. اش بر وی یکی جی پر کیف خوشم. زی پیشنگه ده به سدان پیشنگه این دن جیتین پیشفاس کرن و همه جی جداین و یکاننن. زی پیشنگه ده هنر جام و داران پیکرین هورک ایگو به پلاستیک کنج کارتولان رهاتنه چیکرن هنه. لیجی بو هنرمند ابراهام نشانه او سلیکانه لوی داری یک شی قناخین گرین که جیانه ویه. جبر که او قناخه دن به جنین افریقای را ده سال 2005 ده دست پیکریه. لگانایی ولاتی که لافریقایی او هنرمندیه خوه بجین افریقای را پاروکر. دما از لبربوم گلک تشتی والا و زبر لدرو دوری هبو. از گلک پرچین حزدکم و دو خازم وحی نمشی. من ده فکری که چه آوان پرچه پاقش بکین و بکار بینین. هنرمند خانم ابراهام دخوازه بزور افریقایی و آلیکاری آبوری بوجنان بکه. لنها او دخوازه هنرمندی خواه ای سلیکان زده بکه و هویداره که سال بی دیسا بیشتاری کلو پلن دست موزه سیمسونی ببه. روکن، اشک، دنگی امریکا. خوشویستانم بدلوی مالاوایی بکین لبرنامه امروی کرد کنکشن، تکایه هر که بینیو سرنجکتان هیا لره ایمیل یا خود لره فیسبوک و بینرن با برنامه که و همو راو بچونه کانتان به هند ورده جیده. تا برنامه دهاتو رزو خوشویستی بلند صالح پسند بفرمون.